هوريانم كاتتان باش فيم خوشا زرب كوتي قسيق بكين لسر بروجي هجماري من كا بروجي راجين راي فرمي حكمته وبريانا بوزوانا بچتا بواري جبجة كدنوا بوينتي سالكي لن بروجي دوانا يكم يعني ويكا بيداني پارا لا سيستم كاش او بيو زيتو بو سيستم الكتروني دوم يعني ويا شوازي دا باش كدني موچا لم رگاي استاو بكا برگاي باكيو سيستم بانكيو رگاي ماستر كارد او اكاونتي بانكيو بسياري سرچي ويا ايا هلو مرجكاني سركوتني ام بروجي لهرمي كردستان اماده ايا كدنوي هجمالي من لبرجوندي هاولاتيان وموچا خولانو فرمانبرانا يان بپيشوانو ايا سيستم بانكيو داري هرمي كردستان ڕێگە دەدا هەنگاوێکی لەم شێوەیە بنێ گرنگترین ئەو ئاڵنگاری و کێشانە چێکەڕوو بڕووی ئەم پرۆژەیە دەبێتەوە. من بە کورتی باس لە سێ کێشەی سەرەکی یەکەم لەم پرۆژەیە. یەکەمیانەوەیە کە بۆ ئەوەی کە سیستەمی پێدانی پارە لە کاشەوە بگوازیتەوە بۆ سیستەمێکی ئەلەکترۆنی پێویستت بەوەیە سیستەمێکی بانکی جێگەمەتمانە دەبێت. سیستەمێکت دەبێت هاوڵاتی بە ڕێژی لە سەدا سەد دڵنیا بێت لەوەی ئەو پارەی لە بانک بایدەنێ ئەمینە و نافوتێ و هێزێک هەیە بەردەوام پارێزگاری لێ دەکات. بەڵام لە هەرێمی کوردستانە لە دوای ڕاپەڕینەوە بە تەواوی سیستەمی بانکی کەوت. لە دوای ڕاپەڕینەوە هەموو بانکەکان تالان کرا و لە دوای قەیرانی داراییشە و لەگەڵ دەستپێکردنی قەیرانەکەیە حکومەت ڕێگەی دا دەست بخاتە ناو ئەکاونتە شەخسیەکانی هاوڵاتیەکانەوە و پارەکانیان بەرێ و پارەکانیان بۆ خەرجەکان و نەفەقاتەکانی خۆی بەکاربێنێ بەبێ ئەوەی لە مەودای دووریشە پارەکان بگەڕێنێتەوە بۆ هاوڵاتیان. بۆیە بارودۆخێک هاتۆتە ئاراوە لە ئێستەیە هیچ هاوڵاتێک ئامادە نیە کەمترین بڕی پارەی خۆی لە بانک دابنێ. لە بەرەوەی هیچ دڵنیانیە سبەینێ داوای کاتەوە پارەکەی پێنادەنەوە. لە بارودۆخێکی لەم شێوەیە چی ئامادەیە پارە دابنێ ئەو پارەی لە ڕێگەی ماستەر کارتەوە دەفعی ئەلەکترۆنی پێ بکات لەناو بازاڕ و لەناو دامودەستەکان و لەناو شوێنەکانە. بۆیە ئەمە کێشەیەکی زۆر زۆر ستراتیجیە. وەختی خۆی کە ئێمە وتمان کاکە دەست مەخەنە ناو پارەی بانکەکانەوە. هەیبەتی سیستەمی بانکی بپارێزن لەبەر ئەمەیە. تەنها کێشەکە ئەوە نییە کە هاوڵاتی ئەو پارەی داناوە پارەکەی ئەخوێ و زەرەر ئەکا، بەڵکو کێشەکە ئەوەیە تۆ ئەدەی لێیەکێک لە پایە هەر گرنگەکانی گەشەکردنی ئابووری وڵات کە سیستەمی بانکی و بتمانەی بانکیە، بەڵام ئەم سیستەمە بانکیە مرۆڤ بەڕاستی بتمانەی کەوتووە. خاڵی دووهەم ئەوەیە کە ئەم ئەکاونتانە هەموو جۆرەکانی کیوە لە دنیا دەبێت لە ڕێگەی سیستەمێکی بانکی حکومیەوە بێت. سەپاندنی کەمترین ئەمولە بەسەر ئاڵوگۆڕی پارەیە بەسەر کردنەوەی ئەکاونتە لەناو بانکێکی هەلیە ئەو بانکە هەلیەکە بە ملیۆنێر چونکە عەدەدی هاوڵاتەکان و عەدەدی فەرمانبەرەکان و عەدەدی دەفعەکان کە ڕۆژانە ئەکرێ زۆر زۆر زیارە ناو ملەتێکا کە عەدەدەکەی 5-6 ملیۆن ئینسانە و سەدان هەزار فەرمانبەر و موچەخۆری هەیە. بۆیە دەبێت ئەمە لە ڕێگەی بانکێکی حکومیەوە بکرێ و بەشەفافی ئەو داهاتە ئەگەر هەبێ بگەڕێنێتەوە ناو خەزێنە. مومکین نییە لەڕێگەی بانکی ئەهلی و ئەم کارە بکرێ ئیلا لە پشتیەوە بەرژەوەندێکی گەورەیە وەکو چۆر پێشتر بینیمانە بانکی ئەهلی کراوەتەوە و لە ڕێگەیەوە ئەنواع و ئەشکاڵ سەفقاتی مالی کراوە و پارە و دۆلار گۆڕاوەتەوە بە دینار ملیۆنها دۆلار یا قازاج کردووە. ئەمە خیدعەیە کە ئاکرێ و پێویستە بەڕاستی ئاگاداری بین. خاڵی سێهەم ئەوەیە کە متمانەی پێویست لە بینی هاوڵاتی حکومەتانیە. لەم جۆرە سیستەمە دارایانەیە پێویستە حکومەت و پێویستە هاوڵاتی دڵنیا بێت لەوەی کە سیستەمێکەیە کە یاسا و پرەنسیپێکەیە دەستی حکومەت ئەبەستێتەوە لەوەی کە تەجاوز نەکاتە سەر خۆشگوزەرانی و مافاداراییەکانی هاوڵاتی. ڕێگە بەخۆی نەدا بە ئارەزوی خۆی تەلعب بە یاسا بە سیستەم بە یاسایی بکە لە پێناو زیادکردنی داهاتەکانی خۆی لە سەحسابی هاوڵاتیان. بەڵام بەداخەوە ئێمە لە کوردستانە بینیومانێکە لە ڕێگەی زیادکردنی باش، لە ڕێگەی زیادکردنی زەریبان، لە ڕێگەی زیادکردنی هەمە جۆر ڕێگاکانی دیکەی سەندنی پارەوە کە هەر هەمووی لە سەحسابی گیرفانی هاوڵاتی و دەستکردنە بە گیرفان و داهاتی هاوڵاتیە داهاتەکانی حکومەت زیاد کراوە و ئاستی خۆشگوزەرانی و ئاستی داهاتی هاوڵاتی هێنراوەتە خوارەوە. ئەو کاتەش کە دەمانوت ئەم زیادکردنە بێ بەرنامەیە لە باج و خەراج و ڕەسمەکانە کارێکی خراپە تەنها لەبەرەوە نیە کە داهاتەکە کەمەکان، لەبەرەوەیە دیسانەوە دەدات لە یەکێک ڕەڕەر کیسە ئەساسیەکانی پێشکەوتنی دارایی و سیستمی دارایی لە هەر وڵاتێکە ئەوەیە کە ئەم لاوازی متمانەیە دروست ببێ. ئێ هاوڵاتیەک کە بزانێ هیچ کۆت و بێوەند و سنوورێک لەبەردەم حکومەتانیە و مافەکانی ناپارێزێ بە دڵنیاییەوە زۆر قورسە موچەکەی لە ڕێگەی بانکە و وەرگرێکە لەبەردەستی حکومەتا بێ و
هل دقيق بيه هل شنك بيه لا موجه كبيره لا دهاته كبيره لا جانه كبيره اما زياني شي جوره بم بروجي اجينه من حزكم او بروجي هجمالي من دفع الكتروني بروجي شي جرينجا سكوتو بيت بلام بم هلو مرجي استايوا بيشيرك سكوتو نابه ورزم محمد.